دکتۆر چ حاڵەتێک هەیە گەر ئافرەتێک لەو حاڵەتە بێتن پێویستە خۆی ئیهمال نەکات و یانی بە زووترین کات سەردانی پزیشک بکاتن ئەگەر چ هەست بە چ شتێک بکات پێویستە خۆی ئیهمال نەکاتن؟ دەگۆڕێ بە جۆرەی تەمەن دەگۆڕێ. یەک لەوانی کە باست کرد ئەگەر بینیت کچ سوڕی مانگانەی نەهات بێ ئەگەر من با لە منداڵیەوە دەست پێ بکەین ئەگەر دایک بینی مەسەلەن ئەندامی زاوزێی منداڵەکەی تەواو نییە هەیە هەیە مەسەلەن لەدایک بووە لەدایک بووە بە کچ کچ وەکو کچ بووە دوایێ دوای ساڵک تەمەشای کردیە هەندەک زیادی کردیە وەکو ئی کوڕی لێ هاتیە ئیدی ئەگەر حاڵەتانەشمان هەیە بەو شێوەیە. هەمانە ئیدی دایک دەبی تێبینی بکاتن بزانی بزانی شێوەی ئەندامی دەرەکی منداڵەکەی تەواوە دوایێ کە گەیشتە تەمەنی هەرزەکاری بزانی بە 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 باشی گەشەی دەکاتن ئی سینگ و موو و هەروەها سوڕی مانگانە، دوای ئەوە ئافرەت ئەگەر بینی کە شووی کرد ساڵەکە منداڵی نابیتن، ساڵک بەسەر شووکردندا چوو پێویست دەکات سەردان بکاتن. ئافرەت ئەگەر بینی سوڕی مانگانەی تەواو نییە، تەواو نییە یانی چی؟ یانی کار لە تەندروستی دەکاتن، یانی نالێ مەسان دوا دەکەوی زوو زوو دەبی نا، ئەوە ئەوە گرفت نییە چونکە ئاساییە زۆر ئافرەت هەیە زوو زوو دەبن یا درنگ دەبن یان ناڕێکە گرفت نییە بەس ئەگە تەندر تەئسیری لە سحەتی ئەو ئاف مەسەلەن هەیە دەلێ کچەکەم سەری دەسوڕێ یان دەلێ مەسەلەن ئافرەتەکە دەلێ من هەر سەرسوڕانم لێیە ڕەنگم زەرد بووە کە دێت دێتن تەمەشا دەکەن بینی سوڕی سوڕی مانگانەی زۆرە کە فەحس و شتی وا لێ دەکەین تەمەشا دەکەین گرێ گۆشتی هەیە یانی ئەگەر لە حاڵەتەک کە تەئسیری کرد هەر نیشانەکی هەبوو کە ئەوە بووی مەسەلەن سەر سوڕانە بێتاقەتیە ئافرەت ئەوە لە تەمەنی ئەو گەنجێتی کە پیر دەبی ئافرەت یانین با نەلێم پیر دەبیتن چکاوە ئەمەش دەگرتەوە دوای وەستانی سوڕی مانگانە بە ساڵەک ئەگەر ئەو ئافرەتە خوێنی دیت پێویست دەکات سەردان بکە و لە دەرەوە ئەوە هەیە screening هەیە چی پێ دەلێن ڕووماڵە ڕووماڵی پێ دەلێن screen شتەکی والە ئی ئافرەتان یعنی نامەت لۆ دێتە ماڵێ دەرێ وەلا وەرە pap smear ی بکە pap smear چییە؟ مەسحەی ملی منداڵدانە دەیکەی لۆی بزانی خانەی شێواو هەیە یان نا لۆ هەتاوەکو ئەگەر شێرپەنجەی ملی منداڵدان زوو ئەگەر هەبی هیچ هیچ نیشانەک هەبی چارەسەری کەی پێش وەختە ئیدی زۆر شت هەیە بلێم یانی لە بۆ بەس ئەوانە چەند نمونەکن لەوانە. دکتۆر کاتێک کچ و کوڕێک زەواج دەکەن باشە سەرەتا پێیان خۆش نیە یەکسەر منداڵیان ببیت بۆ نمونە پێیان خۆشە لە دوای ساڵێک ئەوجا منداڵیان ببیتن زۆر جۆمان لەو قسەیە دەبیت دەڵێن نابێ ڕێگری بکەی لە منداڵ بوون دوای ڕەحمت وشک دەبیتن ئەو قسەیە تا چەند ڕاستە؟ ئەوە تەبعەن تەواو نییە باشە ئەمە دەبی دڵنیا بین لەوەی کە هیچ گرفتەکی وامان نییە ئەو جەڕاوەستین چاوەڕێکەین ئەگەر مەسەلەن ئەو ئافرەتە تووشی نەشتەرگەریەک هابوو هاتبی یان هەر گرفتەکی هەبی تایبەت بە ئافرەتان ئەوە پێی ناڵێین چاوەڕێ بکا یە عەینەن شت پیاوەکەش بەس ئەگەر هیچ گرفتەکی نەبیتن و گەنج بن و ئەوەی خۆیان هەبیتن زروفی خۆیان هەبی قوتابینە سەرەتایە زۆر زۆر ئەعتیادیە بەس یانی بەلای منەوە دوای نەخەنە دوای 25ی. یانی پێش 25 ساڵی هەوڵدەی منداڵ دروست کەی باشترە. یانی لە 25 دوا نەکەویتن ئە بە من وایە. باشە دکتۆر. لەبەر چی؟ لەبەروەی هەتا گەیشتە 35ی سێ چار منداڵت ببوی وەنیە؟ ئەمە دەبی حسابی ئەوەی بکەین لە بەینی هەر منداڵێکی دوو ساڵی دابنێی ئەتۆ هەشت 19 ساڵت دەوێ وایە یان نا؟ لە ڕووی زانستیەوە دوای 35 ساڵی ئاڵۆزیەکان دەست پێ دەکا. واتە ئەگەر هەر چەند منداڵت دەوێت دەتەوێت چەند منداڵ دروست بکەی پێش 35 تەواوی کە پێش 35 بێ تەواوی کە تەواوی کە. زۆر باشە.